سلطان لە بێم کاتان باش بینەرانی پۆڵەتیک پرێس ئێمە لەسەر شەقامی 60 مترین لە نزیک پردی کۆبانێ بۆ جاری سێم ئەو کامێرای تیژڕەویە زیانی بەرکەوتەوە لەلایەن چەند هاوڵاتیەکەوە کە پێدەچێت بەم بەردە شکێنرابێ ئەم کامێرا تیژڕەویەی هاتووچۆ جێگیرە واتە بە بەردەوامی لێرە جێگیر کراوە شۆفێران دەتوانن هەر لە دوورەوە خێراکان کەم بکەنەوانێ بۆ ئەوەی بەر ئەم کامێرایانەکەون بەڵام ئەمە سێیەم جارە زیان بەر کامێرای تیژڕەوی ئەکەوێت لە هەمان شوێنە و پێشتریش دوو جاری تر نۆژەن کراوەتەوە و بۆیاغ کراوە بەڵام دیارە شەوی ڕابردوو لەلایەن چەند هاوڵاتیەکەوە جارێکی دیکە هەوڵی شکاندنی دراوە ئەوەی کە دەیبینن کامێرای چاودێری جێگیرکراوی شەقامی 60 مەتریە نزیک پردی کۆبانێ کە شەوی ڕابردوو لەلایەن چەند هاوڵاتیەکەوە شکێنراوە پێدەچێت بەم بەردە شکێنرابێت چونکە بە پێش کاویەکە و ئەو بەردە شکلەیە دانراوە بەو جۆرە بووە ئەم کامێرایە لێرە بە جێگیری ماوەتەوە بۆ ئەوەیە کە شۆفێران زیاتر پابەندی ڕێنمایەکانی هاتووچۆ بن و خێراکانیان کەم بکەنەوە و پێدەچێت دەتوانرێت زۆر لە بڵین لە دوورەوە ببینرێت کە ئەم کامێرایە لێرە جێگیر کراوە و خێراکان کەم بکەنەوە بۆی تووشی سزای هاتووچۆنە بن بەڵام لە ماوەکانی ڕابردوودا دوو جاری دیکە ئەم کامێرایە لەلایەن چەند هاوڵاتیەکی نادیارەوە شکێنراوە و جارێکیش بڵین بۆیاخی ڕەش کراوە بۆ ئەوەی کە ئەو سەرپێچیانە تۆمار نەکرێ ئێرە شەقامی 60 مەتریە نزیک پردی کۆبانێ ئەو دیمەنانە دەیبینن کامێرای جێگیرکراوی تیژڕەویە کە لێرە جێگیرکراوە بۆ سەلامەتی گیانی شۆفێران و هاوڵاتیان بەڵام بۆ جاری سێیەم ئەم کامێرای تیژڕەویە دەشکێنرێت لەلایەن چەند هاوڵاتیەکەوە لە ماوەکانی ڕابردوودا دوو جاری دیکە بۆیاغ کراوەتەوە و نۆژەن کراوەتەوە بەڵام شەوی ڕابردوو دیارەکە چەند کەسانێک دووبارە هەوڵی شکاندنی کامێرای تیژڕەوی ئەم شوێنەیان داوە بەڵێ بینەرانی پۆڵەتیک پرێس ئەو دیمەنانە کە بینیتان شەقامی 60 مەتری بوو لە شاری سلێمانی نزیک پردی کۆبانێ ئەم کامێرای تیژڕەوی لە پشت منەوە دیارە بۆ جاری سێیەم شەوی ڕابردوو لەلایەن چەند هاوڵاتیەکەوە هەوڵی شکاندنی دراوە لە ماوەیەکانی ڕابردوودا دوو جاری دیکە شکێنراوە و بۆیاغی ڕەش کراوە بۆ ئەوەی کە سەرپێچیەکانی هاتووچۆ تۆمار نەکرێت لە کاتێکدا ئەم کامێرایە جێگیر کراوە لێرە واتە شۆفێران دەتوانن لە مەسافەیەکی دوورترەوە بیبین و خێراکانیان هێواش بکەنەوە تا بەر سزای هاتووچۆ نەکەون بەڵام بۆ جارێکی دیکە هەوڵی شکاندنی دراوە بۆ ئەوەی کە سەرپێچیەکانی شۆفێران لە کاتی لێخوڕین ئۆتۆمبیلەکانیاندا تۆمار نەکرێت.